ئای ژیان تا سەر نامێنێ دنیامان و نەمانە. ئای ژیان تا سەر نامێنێ دنیامان و نەمانە. تاوێ بەڕووم پێ بکەنەم وەلای نێ ئەو غەمانە. هاقە پێکەنینەکەت وەک سەمتور و کەمانە. چاو و برۆ و برژانگت هەر خەریکی سەمانە. دەڵێی مارد و پشکن ئەو زولف و پەرچەمانە. با تاوێ دڵخۆش بژین وەفای نییە زەمانە. ئەوەی لە دنیا خۆش بێ شادی و گاڵتە و گەمانە. کێ دەڵێ هەر دەمێنین ساڵەشکا و دەمانە. کێ دەڵێ هەر دەمێنین ساڵەشکا و دەمانە. ئای لەبەر ئەو بەژنە دەمرم هەڵچووە وەکو نەمام. خۆشم دەوێی بەدڵ و گیان چەندە شیرینی لەلام. خوا دەکات تۆ بۆ من بی هەر ئەوەیە تەمەنام. دەست هەڵناگرم لە باڵات لەملم کەن پەکی ئیعدام. بەدڵ یادی تۆ دەکەم ئەو کاتانەی بە تەنیام. لە سای چاوی تۆیە ڕووڕەشی هەردووک دنیام. بۆ تۆ زەرد هەڵگەڕاوە سەیر کە سەر و سیمام. نەخۆشی عیشقی تۆمە و ماچی تۆ دەبتە شفام. عیشق و خۆشەویستی تۆ لا دڵی من بوویتە زام. ئیشاڵڵە بۆ یەک دەبین بەدایمە دەست بە دوعام. قەولە بۆ داواکاریت بێنە پێش باب و برام. خوا دەکات تۆ بۆ من بی ئەو کات دەگەم بای مەرام. دەترسێم لە یەکمان کەن خەڵکی عەسوود و نەفام. دەزانم بۆ یەک نەبین من شێت دەبم لە ئەنجام. شەوانە لە یادی تۆ سەرمەستم بە بەردەوام. ڕێبواری شیش کەباب ئەو شۆکەی لە خزمەتدام. بۆ سەنگەر جومعەیە ئەوە دانیشتێ لەلام. عەدنان ڕەئی ماوە زۆر زۆر ئازیزە لەلام. شادی کاک موئەیەدیام سوکەی موئەیەتام دۆستی موئەیەتام. ئای یاری جوان و ژیکەڵە و مەمشی پڕ بە باغەڵە. لەبەر ئەو برۆیەی دەمرم لەسەر چاوی تێکەڵە. لێم بۆ تاسکە شێوی فێری شاخ و جەنگەڵە. خۆش بە ئاڵی ئەو کەسەی دایمەن لە کوچەی دایگەڵە. ناوێرم بچمە ژوانێ دەکەومە داو و تەڵە. دەدەم لە کرێی ماسەکی مێرگە سوور و دەرگەڵە. بۆ ناوێرم بیدوێنم دەیکاتن بە تەشقەڵە. بۆ سەنگەر جومعەیە لەو وڵاتەی بەتەڵە. ڕێبواری شیش کەباب تەوەکول تەعالە اللە. بۆ بەختیار شەیدایە مەشهورە لە نێو قەڵا. شادی کاک نەزاتی هەموو بەندان لەگەڵا. بۆ ئەحمەد سازوانی چەندە قۆزە ماشەڵا چەندە قۆزە ماشەڵا. ئای سەرتۆپا لە هەولێرێ دەردت لە من نەزیرە. خۆشم دەوێی بەدڵ و گیان هەموو دەم تۆم لە ویرە. لە تاویش خوجوانی تۆ ئەو دڵم کۆت و زنجیرە. بۆ خواز بێنیت دەنێرم سی سەید و شێخ و میرە. با بدە تۆم نەداتێ زاڵم و بێ زەمیرە. کێ وەک من تۆی خۆش دەوێ بە لوتفی تۆ ساویرە. نەعبەینی سنگ و مەمکت هێ سپیا دەڵێ شیرە. چەندەت لە گەرمی جوانە زێڕ و خەنە و کەولیرە. بۆ ئەحمەد سازوانی بەرزن بە قەوم و تیرە. ئەو نەزاتەی مەنکاوەی دەڵێی کوڕە وەزیرە. کاک هۆزان لێرەیە سەروەرم کاک باپیرە. بۆ کاک باپیر چاوشینی جێگای ڕێز و تەقدیرە. پایەدار بێ خوایە شادی کاک شەمسەدینیش تەسویر کەن بەو کامیرە. پشتیوانم خۆش دەوێ بۆ من گەورە و ئەمیرە بۆ من گەورە و ئەمیرە. بۆچ دەڕوا هەر دەڕوا و هەر دەڕوا بەجێم دێڵێ؟ بۆچ دەڕوا هەر دەڕوا و هەر دەڕوا بەجێم دێڵێ؟ تازەم دۆستێ گرتیە ئاڵیم کەوتۆتە فێڵێ، بەو برژانگەی وەک نەشتەر پەردەی دڵم دەکێڵێ، هەر پێی دەڵێم بۆ ماچێ بێ وەفایە ناهێڵێ، بۆشەم سەفیر لەندی نەڵێی لێم دەکا فێڵێ، دۆستی کاک سەنگەریا خودا بۆ یەکیان بێڵێ، خودا بۆ یەکیان بێڵێ. ئای واز دەکەم گۆڕاوی وەکو جاران نەماوی چەند ساڵە لە دوا دوێڵم بای غەریبی و داماوی شێت و شەیدای جوانیتم بۆچی لە من تۆراوی وەکو من شەیدای تۆمە کوا تۆ ئەو هەڵسووتاوی خوا نەکا بۆ من نەبی شێت دەبم بە تەواوی دنیا مەرگ و مرێندنە بۆچی ئێندە پۆزاوی وەرە ئاوێزانت بم هەتا کەی خاوی خاوی هەڵت دەگرم و دەڕۆم دەچمە هێلەوە و سیاوی هەر کەس لە قسەی لە من کە خوایە ڕەش بێ هەناوی دەڕوا بە ناز و فیزە بوویتە کۆتری هنداوی لەسەر ئەو قسەی شەرغانە ئۆرمزیار و سنجاوی هەزار ماشەڵڵا جوانە باڵای وەکو لاولاوی ئەفگەڕەک بۆنی دەڕوا بۆنی عەتر و گوڵاوی ئەی هەی بە قوربانت بم کارمام زێ زور گەزراوی بۆ عەلی دووزیە دەستوریان لەسەر داوی شادی کاک پشتیوانی بە بەرزی دەینم ناوی بۆ باپیر چاوشینیە لە بۆی ناڵێم بە خاوی کاک هۆزان لێرەیە ماچ دەکەم هەردووک چاوی لەبەر ئەحمەد شاجوانی دەیڵێم وەکو شێواوی دەیڵێم وەکو شێواوی. ئای دەم کوژن دەم سوتێن شەیدای چاوی بازیمم هەزار ماشەڵا جوانم جوان و نەرم و عەلیمم بە عەبی ئەو چەم ناداتێ دەنا من پێی ڕازیمم بابی چەندە زاڵم بێ داشی دوو هەند مجریمم دەگریم و دەناڵێنم گریانی بێ کەسیمم قەسەم بێ بەو خودایەی کە ڕەحمان و ڕەحیمم وا بکا ئەو کچە بۆ من بی ئەوەی عەیب بێنیمم لە دووری بەژن و باڵای بێ تاقەت و ماندیمە ڕێبواری شیش کەباب سەدام لێ وەک ڕازیمم بۆ سەنگەر جومعەیە ئەو برام نەبێ چیمە عەدنان ڕەئی ماوە ڕوو بە ڕووی دانیشتیمە بۆ موئەیەد تەهایە ئەمن ئامانج یاخیمە شادی ئیما جافی بە دڵ ژیان سوکەویمە بۆ بەختیار شەیدایە چەند لەسەر خۆ عەشیمە کاک نەجات لێرەیە دەیناسم چەند مهیمە جەعفەر بەلاشاوە ئەوشۆ مێوانی ویمە ئەوشۆ مێوانی ویمە. ئای هەزار ماشەڵا جوانم ئەو بەو بەژن و باڵایەی لە دینی وەرگێڕاوم یار بەو سەر و سیمایەی دەست هەڵناگرم لە باڵای سوێن بە زاتی ئەو خوایەی خوا بکات و ماچم داتێ لەو سەر کوڵمە تەڵایەی دەڵێمە یاری چاومەست بۆچی لە ژوانم نایەی ناوێری بێ تا دەرێ لە ترسی بابە و دایەی دەیانەوێ بە زۆری مارەی کەن لەو کابرایەی گەرنا بە دڵ مارەی کە سەد نەعلەت لەو مەلایەی بۆ سەنگەر جومعەیە لێی دە بە زەڕب و نایەی ڕێبواری شیش کەباب دڵخۆش بێ لەو دنیایەی شادی کاک عیمادیە و بۆ ئەو بەختیار شەیدایەی نەجاتی مەنکاوەی باو لەو کوڕە ئازایەی عەدنان ڕەئی ماوە دڵخۆش بی لەو دنیایەی بۆ موئەیەد تەهایە بۆ من سێبەر و سایەی بۆ من سێبەر و ئای ئەوە هات و ئەوە هات تەنچە ڕۆحم بە فیدات ئەوە هات و ئەوە هات تەنچە ڕۆحم بە فیدات ئەو دوربینم بۆ بینە دەرکەم تەماشای باڵات بۆ ماچەکەت هەرزانە کەرکوک تاکو خەبات ئەگەر ئەوەندەش کەمە شاری منە عەرەو قەڵات شاری منە عەرەو قەڵات. چاوی شێت دەکەم باڵای بەرز و ڕێک و جوان چەندی لە گەرمی جوانم دڕ و یاقوت و مەرزان ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێ دەبتە زیندان دەست هەڵناگرم لە باڵای بە هێندە سوێند و قورئان دەڵێم ماوێ زانت بم وام لێ مەکە بێ پەیمان دەڵێم ماوێ زانت بم وام لێ مەکە بێ پەیمان ئاوات و ئارەزوومە تێدا بشی شان بە شان کەینێ قەولم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆت دەگرێ بە چەنگان بێزار بوومە تاکو کەی غەم و مەینەت و گریان چاوەڕێی ئەو ڕۆژەیمە تۆ بێی تەلام بەسەردان تێرە دلامەز بگرم باز بکەم سەری کوڕمان شادی باپیر چاوشینی دانیشتینە شان بە شان بۆ سەنگەر جومعەیە بۆ شاد بێ کاک پشتیوان شادی کاک ئیبراهیمی خۆمی دەکەم بە قوربان ئەمن شادم خۆش دەوێ بە هێندە سوێند و قورئان ماڵی کاک جەعفەریە دەیڵێم وەک عەلی خەندان هێمن بە نەشەی لێدەم تازە کەتمە سەربەندان نەجاتی مەنکاوەی خۆم شاد بێ ئەحمەد سازان خۆم خۆش بێ ئەحمەد سازان. ئای لەبەر سەر سینگت دەمرم دەڵێی باخچە و پاوانم لە بەراو گەرنەی دەمرم پڕ لە مۆری و مەرجانم زولفت دەڵێی قەترانم کەسگەت لەسەر ملانم ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لەلا زیندانە لەسەر هیچ و خۆڕایی بۆم لێ دەکەی ژیانم بۆ چاوی تیر هاوێژت بۆ دەمکەیتە نیشانە نەکەی بڕۆی جێمێڵی ماڵم بێ تۆ وێرانە جوانی وەک تۆم نەدیتیە و لە ناوارچی ئینسانە ئەوەی تۆی پێ جوان نەبێ بێ دینە بێ ئیمانە لە تاو بەژنێ باریکت حاڵی من پەرێشانە کەینێ قەولم پێ دەدەی دڵم تێن و جێژوانە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ لە تۆ مێوانە و بۆ سەنگەر جومعەیە لەگەڵم شان بە شانە شادی تازە زاوایە ئەو بەندەمە و هادانە سەرکەوتوو بێ لە ژینی چونکە زاوای سوورچیانە سەنگەر جومعەم خۆش دەوێ ئەو سوێندە و بەو قورعانە شادی کاک پشتیوانی ئەو شۆ لێرە میوانە پشتیوان عەواڵە بەوی دەڵێم چاومانە ئەو کوڕانەی بۆ بمیانن پێغەمبەر بە دووریان کا لە ئافاتی زەمانە شادی کاکە شادی شادی کاکە شادی ئەو بەندەمە و هادانە ئیبراهیمم خۆش دەوێ ئەو سوێندە و بەو قورعانە بۆ پاپیر چاوشینی سەروەرم کاک هۆزانە لێرە بە یادی شەمسە و هەرچی لە فیرلەندانە و هەرچی لە فیرلەندانە. ئای کێ وەک من پەرێشان و مات و غەمبار و پەستە و هەزار خۆزگەم بەو کەسەی دایمە سەرخۆش و مەستە و ساقی وەرە بۆم تێکە کام بادەی تاڵ و خەستە و با تاوێ دەردە دڵ کەین لام دانیشتە ئەڵمەستە خەڵکی تێناگەن ساقی نازانن چیم مەبەستە قەسەم بێ بەو خودایەی هەموو شتێکی بەدەستە ئەو کاتەی کە یەخسیر بووی کێ خەم خۆرتە ئەو کەستە لە خۆت و لە خواش زیاتر پشت بە هیچ کەس مەبەستە ئەوەی تۆ بۆی دەسووتێ با ڕوو گیان و جەستە. مەحاڵە و تۆی ناوێ بە یەکی تر پەیوەستە هیچ کەست بە زۆر نەوێ تۆ خودات هەبێ بەستە ژیان ئەوهایە ساقی هەموو کەس خاوەن هەستە خۆزگە بخوازە بەوەی لا ژیانی سەربەستە نەک بێ بەختێکی وەک من ڕێگای پڕ لە بەربەستە ڕێبواری شیش کەباب دەیڵێم هیلاک و خەستە بۆ سەنگەر جومعەیە سەبرت هەبێ و ڕاوەستە چاوی ئەو کەسە کوێر بێ گەر بە عەدنانی پەستە شادی کاک موەیەدیە بۆ تۆیە ئەو هەڵبەستە عیمادم خۆش دەوێ بەند بۆ تۆ بێ پێویستە بەندی عەلی گوزیە سەربەرزیتم مەبەستە پشتیوان عەواڵە زۆر لەکنم خۆشەویستە ئیبراهیم کوڕی تۆیە دەیڵێم هیلاک و خەستە ئەمن شادم خۆش دەوێ و سەربەرزیویم مەبەستە.